بەس وشکار بگوی حکومەت نییە نەکاکە، حکومەت دەکاتە بەس پارە خڕ دەکاتەوە. ئەو لەگە ملەتی نییە با پێت برێم. ئەو سەرۆک وەزیران بەس لەگەر حکومەت لەگە فەقیر نییە، بەس لۆ پارەی هاتیە. بەڕاست پێ برێم، ئارەوەڵا لۆ ئەوەی ناتیە، لۆ فەقیر ناتیە، بەس پارە خڕ زەریبەی داتە سەر دوکانداران، معارەز بەگشت هەمووی داهات بەگشتدار بەردا. یعنی بەڕاستی زۆر بێتامی کردە، بەڕاستی زۆر بێتام بووە. ئارەوەڵا نە ئیشەکەی نە کار و بازاڕتان چۆنە؟ کار خراپە باکە، گەوار زۆر زۆر خراپە. هەر کار نییە. ئارۆ لە بیش دەمی کاکە، ناچارین چ بکەین کاکە؟ ناچار ناتنی کوانە، ئەگەر لۆ دینی کوانە کاکە جار، ئەگەر لۆ چەند جار نات بەعاتی کەس هاتە لە معرض زیاتر سەجادەی برێ کاکە. ئەو مشکلە هەیە، مشکلە نەبووە تا ئێستاکە، بەس ئەو مشکلە پیاکە لەو گۆڕی مشکل چاشتە ناو ملەتێ کاکە. 10,000، 15,000 کەس دەکوان بێ شکار دەبن کاکە، عایلە لەسەر فەقیرێ هەمووی شکار لە کاکە. باس لەوە کەن ئەو بڕیارە ڕەنگە کێشە کۆمەڵاتیشی لێ دروست بێت. وەڵا لێ دروست دەبێت. ئەوانەی کە سیارەی گرانبەهایان کڕیوە. فرۆشتیە، سیارەم فرۆشتیە، چار پێنج دەستی کرد، سیارەم زۆر فرۆشتەوە، هەموو دێتەوە سەر جلاکم. یەک، دوو، سێ، چار پێڕێکم چەندان بەڕێکەم. ئەمە ناچارە کابرانجین لانێ دەبتە شەڕ مشکلە ما پێ دەبێ. ئایا سپێنە بە شەرش دەدێ؟ وەڵا بە شەر هاتیە، ئەوە مشکلەی کردیە کاکە، ئەوە مشکلە دروست دەبیتن، ئەل مشکلەکە لەوە دروست دەبیت. زۆر دەکوژرێ، خەرکێکی زۆر ئیفلاس دەنی. ڕاست پێ برێن، ئەوە ڕاستیە، ئەوەی جێی لێ ئەگە برێوە نیە با برێوە نیە. خەرک دەکوژرێ کاکە. کابرا چار چەکداری بیتە سەرم برێ پارەکەیان سیارەکەی لە چێ بینم؟ من ئەوە سیارەکەم عەل کرد، دووم عەل کرد، سێم عەل کرد. ئەم سیارەم زۆر بەناوە، ئەمن سیارەم زۆر بەناوە. کێشەی کۆمەڵایەتی زۆرە بی برای بەڕێزم. ئەمن نەهاتیمە لێرە جون بە حکوومەت و بە حزب و بەوەی بدەم، ئەمن هاتیمە لۆ لە بۆ خۆم، لە بۆ ئەو خەڵکی قسەی بکەم. با ئەو قرارێ ڕەفز کەنەوە ئەلکترۆنی بە عالەم 23 خۆی. خوا حافیز، خوا حافیز. نەهاتینە مزاهرە بکەین و جونا بدەین و قسەی قۆڕ بکەین، ئەوە لەمە لە ڕدێنە مەناوەشتەوە. ئەچینەوە سەیشی خۆمان، نە جونیش دەدەین، نە قسەش دەکەین، نە زدی حکوومەتیشین. خلاص، ئەو بڕیارە لە زدی میلەتیە، بەڕاست پێ برێم. وەستاوە، ئەگەر نەوەستا بم چیشم هەیە لێرە برام؟ هەموو سیارەمان بەجێهێشتیە، هەمووی کاسبێمان بەجێهێشتە، بە ساعە معرەزەوە لێرە هاتینە. چیشم هەیە لێرە؟ پێشتر هیچ مشکلەمان نەبوو، هەمووی ڕاوەستایە نییە، بە شەریکەتەوە، بە معرەزتەوە، بە هەر هەمووی تووشی مشکلەوە. ئەوە بۆ لە باو قرارێ.